دەستخۆشی لە کاک شاهۆ نەجم ئەکەین بەڕاستی جێی خۆیەتی شۆنی دەستی دیارە کەوا لە شاری کەرکک بە تایبەتی کاک شاهۆ دەستێکی باڵای هەیە لە شاری کەرکک کە زۆر یعنی بەمنی خزمەتی شاری کەرککی کردووە بە تایبەتی لەم ناوچە کوردیەکان لە هەموو ڕوویەکەوە و دەستخۆشی لەکەن خوای گەورە سەرکەوتوی کا لە دنیا و لە قیامەت. بەڕاستی زۆر پێویستە لە هەموو مزگەوتێ لە شاری کەرکوک بە تایبەتی کە بکرێتەوە ئەم ئەم خولانە بکرێتەوە یادی لەدایک بوونی پێغەمبەر علیە سەڵات وسلام و لە و لە عوتڵەکانە ئاوا ئاهەنگ ساز بکەن بۆ ئەوانەی کەوا پێش ئەوەی کەوا بچنە قوتابخانە مناڵەکان بۆ ئەوەی کەوا فێری زمانی عەربی بن فێری قورئان بن بە جوانی بتوانن قورئان بخێنن فە زۆر زۆر مهمە لە هەموو ساڵێکا کە لە عوتڵەکان بە تایبەتی ئەو مناڵانە فێری زمانی قورئانی بن بۆ ئەوەی کەوا دواڕۆژ بتوانێ قورئان بخێنێ وە زۆر بە پێویستی ئەزانم لە هەموو بۆنەکانی یادی پێغەمبەر علیە سەڵات وسلام یاد بکرێتەوە بۆ ئەوەی کەوا ئەوی ئەو پێغەمبەرە بناسین گشتمان بزانین چۆنە ئەو پێغەمبەر ئەو پێغەمبەرە کێ بووە بۆ بۆ ئەوە یاد ئەکرێتەوە بۆ ئەوەی کەوا هەموو عالەم بیناسێت.